اردانی سنگرکانی پیشمرگیان کردو رولی پیروز و قهرمانیتیەکانیان لە بەرەنگاربوونەوەی تیرۆر و پاراستنی کەرکووک بەرزنرخان لە بەرامبەردایەزەکانی پێشمەرگا ڕایانگەیاند بەسەرکردنەوەی هاوڵاتیان بۆ سنگەرەکانی پێشمەرگا ئەوەندەی دیکە سوورتریان دەکات بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆرستان و دابینکردنی ئارامی زیاتر بۆ کوردستان. بۆ دەربڕینی پشتیوانی لە هێزەکانی پێشمەرگا مامۆستایانی هونەرە جوانەکانی کەرکووک سەردانی سەنگەرەکانی پێشمەرگەیان کردو. وێرای پیرۆزبایی لێکردنیان بابۆنەی هاتنی مانگی ڕەمەزانی پیرۆز هاوکات ڕۆڵی هێزەکانی پێشمەرگەیان لە پاراستنی خاکی کەرکووک و دانیشتوانەکەی لە مەرامەگڵاوەکانی تیرۆریستانی داعش بەرز نرخان. لای خۆشانەوە هێزەکانی پێشمەرگا بەڵێنی خۆیان دووپات کردەوە کە هەمیشە لەسەر ڕێبازە پرسەروەرەکەی شەیدانی کوردستان بن بۆ پارێزگاری لە خاکی پیرۆزی کوردستان. بناو مامستان فرمانبران پیمانگای هونەرە جوانەکانی کەرکووک هاتوینە بەلای پێشمەرگە قەهرەمەکانی بەری جەنگ پیرۆزبیان لێکەین هیوادارین هەمیشە وا سەرکەوتوو بن ئێمە لەگەڵیان ئەوان بەتەنیانین من دڵنیام هەموو کوردێکی بەشەرەف هەموو کوردێک لە هەر چوار پارتی کوردستان لەگەڵم پێشمەرگانەیە ئەوان داکۆچی لە خاچی نیشتمانەکەن بەگشتی داکۆچی لە نەتەوەکانی شاری کەرکووکن داکۆچی لەگەلی کوردستانەکەن ئێمە لێرەوە خەڵکی کەرکووک بە هەموو پێکهاتەکان دڵنیا ئەکەینەوە و بخوان بە ئاسوودە بن کە کار و کاسبی خۆیان بکەن لە ماڵەکانی خۆیان بەدڵنیاییەوە و ئێمە جیان فیدا بن و ئێمە دلێری پێدەری ڕێبازی شەهید کامانین بەتابەتی شەهیدی سەرکردە فەرماندە و سەرکردە کاک شەهید چێرکۆ ئێمە وەکو هێزەکانی پێشمەرگا خەڵکی کەرکووک دڵنیا کەینەوە هەتا دوادڵۆ بخوێنمان پارێزگای لە خەڵکی کەرکووک ئەکەین بە هەموو نەتەوەکانیەوە. هاوکات مامۆستایانی شاری کەرکووک داوایان لە سەرجەم لایەنەکان کرد پشتیوانیەکی گەورەی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر بن و ڕێگە نەدەن هەندێک کەس و لایەنی نەفز نزم شکۆ و ناوی ئەو هێزە قارەمانانە لە کەدار بکەن. ئەگەرچی زۆرن ئەو لایەنانەی کەوا هەوڵەدەن لە شکۆ و لە سەربەرزی و لە دەستکەوتە مەزنەکانی هێزی پێشمەرگە کەم بکەنەوە بە کۆمەڵێ ناوی جیاجیا بە کۆمەڵێ دروشمی جیاجیا بە کۆمەڵێ ڕەنگە ڕق و چینە لە دڵێکی بۆگەنا بەرامبەر بەم هێزە داواکارم لە تەواوی گەلەکەمان کە ڕێزێکی تەواو بگرێ لە هێزی پێشمەرگا. ئێستا زۆر جۆمان لێبێ لە ڕاگەیاندنەکان کە چەندین بەناوی خوازراویان بە هەر شێوەیەک بێت نوێ هێزی پێشمەرگە لە کەدار بکەن. بەڕاستی ئەمانە بۆ دژمنە ناچێتە سەر و هەرگیز کورد بەم شتە ڕازی نابێ قبوڵی ناکات و هێزی پێشمەرگەش زۆر زۆر لەوە گەورەترەکە چەند کەسێکی ناحەز بێت چێشێ بۆ دروست کات و وای لێ بکات کە لە خشتێ بەرێت. زیاتر لە ساڵێکە هێزەکانی پێشمەرگەی کوردستان و دژە تیرۆر لە سنووری خواری کەرکووک و ناوچە دابڕێنراوەکان ڕووبەڕووی تیرۆریستانی داعش وەستاونەتەوە و ڕێگەیان نەداوە تیرۆریستان ئارامی کوردستان تێک بدەن و زیان بە دانیشتوانەکەی بگێنن. هاوکار مستەفا کەناڵی، ئاسمانی کەرکووک. هاوڵاتیانی خورمات و داوە لە حکومەتی هەرێمی کوردستان دەکەن هێزی